دانگوی جارخوارکردنی رومان ابراموفی سرمایداری روسیا و چند دانوستانکارێک لە دانوستانەکانی نێوان روسیا و اوکراین بڵاو دەبێتەوە و باس لەوە دەکرێت لە تورکیا چارەسەریان بۆ کراوە. ڕۆژنامەی وۆڵ ستریت جۆرناڵی ئەمریکی بڵاوی کردەوە سەرۆکی پێشوو یانەی چێلسی ئینگلیزی و گەورە سەرمایەداری ڕوسیا لەگەڵ سێ کەسی تر کە بە شێوەیەکی ناڕەسمی بەشدار بوون لە دانوستانەکانی نێوان ڕوسیا و ئۆکراین لە کاتی یەکێک لە دانوستانەکاندا تووشی ژارایی بوون. ڕۆژنامەی گاردیانی بەریتانیش دەڵێت ئەبراموفیچ کە بە کەسێکی نزیک لە ڤلادیمیر پوتین سەرۆکی ڕوسیادا دەنرێت سەرەتای مانگیادار بەشداری یەکێک لە دانوستانەکانی نێوان مۆسکۆ و کێفی کردووە و دواتر هەستی بەناساخی کردووە و چەند ساعتێک دوای تێکچوونی باری تەندروستی دووچاری کێشەی بینین بووە. جگە لە ڕۆمان ئەبراموفیچ سێ دانوستانکاری تر لە وفدی ئۆکراین بۆ دانوستان لەگەڵ ڕوسیا کە لە ماوەی سێ بۆ چواری ئەم مانگە بەشداری دانوستانەکانیان کردووە. تووشی نیشانەکان بوون کە لەگەڵ ژەهراوی بوونی کیمیاییدا دەگونجێت و بۆ وەرگرتنی چارەسەر ڕەوانەی شاری ئیستانبول لە تورکیا کراون. بەپێی راپۆرتە ڕۆژنامەوانییەکان ئەوانەی تووشی نیشانەکان بوون سێ کەس بوون و لە ساعتەکانی پێش دەرکەوتنی نیشانەکان تەنیا شکلاتە و ئاویان خواردووە. لەبارەی ڕووداوەکەوە بەرپرسێکی ئەمریکی بە ئاژانسی هەواڵی ڕۆیتەرزی ڕاگەیاندووە گریمانەی ژارایی بوونی ئەو دانوستانکارانە بە ئەنقەسد ئەگەرێکی دوورە و ئەوەی بە بەڵگە دادەنرێت لەبارەی ڕووداوەکەوە ئاماژە بە ژارایی بوون ناکات. سەرەڕای دەنگۆکانی ژاهراوی بوونی بەڵام ڕۆمان ئەبراموفیچ بەشداری لە خولی نوێی دانوستانەکانی ڕوسیا و ئۆکراینی لە ئیستانبول کرد و چاوی بە ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا کەوت.